ساڵانە و بەهۆی بوونی هەڵە لە پرسیارەکانی تاقیکردنەوەی پۆلی دوانزەی ئامادەیی، سەدان قوتابی دەبن بە قوربانی و خەونی دوانزە ساڵەیان لەناو دەچێ. پەیام لەم ڕاپۆرتەدا چیرۆکی قوتابییەک دەگێڕێتەوە کە بەهۆی هەڵەی پرسیارەکانەوە خەونی بوون بە پزیشکی لەناو دەچێت و زەبرێکی قورسی دەروونی بەردەکەوێت. هەر لە منداڵییەوە ئاواتی بوون بە پزیشک خولیای بوو، نەیدەزانی بە دەستی لیژنەی پرسیاردانان خەونەکەی لەناو دەچێت. دیاربەکر کە ساڵی خوێندنی 2018 2019 قوتابی قۆناغی دوانزەی زانستی بوو، دەڵێت، من ئاواتم بوون بە پزیشک بوو، هەموو هەوڵێکیشم بۆ بەدەستهێنانی خستبوویە گەڕ، بەڵام لە کاتی تاقیکردنەوەکان بوونی هەڵە لە پرسیارەکاندا کاریگەری خراپی دەروونی لەسەر دروست کردم بەتایبەت لە وانەی ئینگلیزی کە چەند پرسیارێکی هەڵەی تێدا بوو بەمەش تەواو ئارامی دەروونیم لەدەستدا و لە تاقیکردنەوەی وانەی فیزیا باجێکی گەورەم دا و نزیکەی 20 نمرەم لەدەستدا دواتر لە وانەی ئینگلیزی قەرەبووی هەڵەکانم بۆ کرایەوە بەڵام کێ قەرەبووی وانەی فیزیام بۆ دەکاتەوە کە لە خەونەکەم دووری خستمەوە؟ ئەمە چیرۆکی قوربانی قوتابییەکە کە دوانزە ساڵ خەونی بە پزیشکی گشتییەوە بینیوە و لە ئێستادا بەهۆی هەڵەی لیژنەکانی پرسیاردانان خەونەکەی لەبار چووە. کە لە تەمەنێکی کەمەوە حەزم بە خوێندنێک بوو کە بمگەیەنێت بە پێگە و مەنسەبێک خزمەتی کۆمەڵگاکەم بکەم و باشترین ئیشێکیش کە خۆمم تیا بینیەوە پزیشکی بوو. و زۆریشم بۆ هەوڵیا بە شایەدی مامۆستا و خوێندکار و هاوپۆل و و خێزانەکەشم سیانزە ساڵی تەمەنم لە خوێندنێکا بەسەر برد لە هەوڵدان بۆ ئاوات و ئامانجێکا کە ئێستا زۆر بە ناڕەحەتی بۆ ئێوەی خۆشەویست باسی ئەکەم. ساڵی یەکەم ئەتوانم بڵێم بۆ دەرەجە خۆم هێشتەوە بە کۆنمرەی 90 point 66 ەوە خۆم هێشتەوە بۆ نمرە لەبەر ئەوەی ئەمزانی بۆ پزیشکی ناشێت. ئەم ئینگلیزیەی من کە وای ئەکرد لە ناو خەڵکا بۆ نمونە پرسیارێکیان هەبوایە شتێکیان بویستایە بە منیان ئەوت پرسیارێکیان ئەکرد ئەمە منی تەلقین کردبوو کە دیار لە ئینگلیزیا زۆر باشە حەتمەن سەنەیەنێ بێ 98 بێنێ بەڵام کە چوینە ئیمتیحانەوە لەو سەرەوە بەهۆی کۆمەڵێ غەڵەتەوە دکتۆر کەریم و ئیتر هەڕەمەکانی میسڕ و ئەمانە کە ئێمە تەلەبە هەیە ئەو دیو باخی بەختیاری نەدیوە، ئێمە پرسیاریان لێکردین چەند هەڕەم هەیە لە میسڕا و ئەم کۆمەڵە شتانە، بە حساباتی خۆم نەوەتم هێنا، ئەم نەوەتە بۆ من زۆر کەم بوو، بۆ؟ چونکە من کۆنمرەی 97 بەرەو سەرمەویست، من بە کۆمەڵێک مەعانات و خەفەت و لێکدابڕانێک لەگەڵ خوێندن و ئەمانەوە چوومە ئیمتیحانی فیزیاوە بەبێ ئەوەی هیچ مەنهەج بخوێنم، هیچ بتوانم توانای سەعی کردنم هەبێ، هیچ بە ورەیەکی بەرز و بە ئاواتەکەی جاران و بە دیارەکەی جارانەوە بچمە قاعەی ئیمتیحانەوە. لەو سەرەوە هاتمەوە فیزیا سەیرەکەم 80 ئەهێنم لە فیزیایا. من نەمتوانی لە دوای ئینگلیزیەوە سەعی بکەم. دیار لە چلەی هاوینی ساڵی 2019 لەگەڵ هاوڕێکانی زۆر خۆپیشاندان و گردبوونەوەیان ئەنجامدا تا مافەکانیان بۆ بگەڕێتەوە، بەڵام هیچ کەس خۆی لێ نەکردن بە خاوەن و ئەمان و ئازارەکانیان بە تەنیا مانەوە و هیچ بەرپرسێک هەستی بەرپرسیارانەی نەبوو کە هاودەمیان بێت و درکیان پێ بکات. چەند ڕۆژێک خۆپیشاندان کرا، بەهۆی ئەو خۆپیشاندانەوە چەند کەناڵێک بە سوپاسەوە یەکێک لەوانە کەناڵە جوانەکەی پەیام بوو کە هاتن بە دەممانەوە و بۆی دەنگمان بگات بە زۆرترین خەڵک زۆرترین لایەنی پەیوەندیدار. لەو خۆپیشاندانەیا ئێمە یەکێک لەو شوێنانەی پەنامان بۆ برد تەربیە بوو کە ئێمە ئەچووین یەعنی من و با بڵێین چەند نوێنەرێک ئەچوونە ژوورەوە هەموو جوابەکەیان ئەوە بوو مامۆسا فڵان لێرە نییە، مامۆسا فیسار لێرە نییە، دوایی وەرنەوە، لای ئێمە نییە لە هەولێرە. سەرەڕای ئەوەی ساڵانە بڕە پارەیەکی زۆر بۆ لیژنەی دانانی پرسیارەکانی پۆلی دوانزەی ئامادەیی تەرخان دەکرێت، بەڵام لەگەڵ ئەوەشدا بەردەوام پرسیارەکان هەڵەی زۆری تێدایە، بەو هۆیەشەوە سەدان قوتابی دەبن بە قوربانی، بۆ ئەمساڵی خوێندنیش وەزارەتی پەروەردە دانی بەوەدا نا بە بەهای نزیکەی 42 نمرە هەڵە لە تاقیکردنەوەکانی قۆناغی دوانزەی ئامادەییدا هەبووە، ئیتر دەبێت چەند قوتابی دیکە وەکو دیار ئامانجەکانیان بووبێت بە قوربانی دەستی بێباکی وەزارەتی پەروەردە و هەڵەکانی لیژنەی پرسیاردانان. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.